سکرتێری گشتی حزبی دیموکراتی کوردستان ئێران لەگەڵ سکرتێری UNPO کۆبوویەوە. لە درێژەی کۆبوونەوەکانی سکرتێری گشتی حزبی دیموکراتی کوردستان ئێران لە وڵاتی بلژیک، هەیەتی حزبی دیموکرات بە سەرپەرستی مستەفا هیجری لەگەڵ سکرتێری UNPO لەسەر ڕەوشی سیاسی و ئەمنیەتی کوردستانی ڕۆژهەڵات کۆبوونەوە. ڕۆژی پێنجشەمە ڕێکەوتی 29 ڕزبەر هەیەتی حزبی دیموکرات لەگەڵ مارینیو بۆتساچی سکرتێری UNPO کۆبوونەوە و باسی چۆنیەتی پتەوکردنی هاوکاری و هەماهەنگی زیاتری نەتەوە زوڵم لێکراوەکانی ئێران کە ئەندامی UNPO-ن کرا. لەم پەیوەندیدا بۆتساچی داوای لە حزبی دیموکرات کرد کە لە هەموو بوارێکدا هاوکاری زیاتری نەتەوەکانی دیکەی ئێران بکا بۆ ئەوەی ئەوانیش بتوانن کاریگەری زیاتریان هەبێ لەسەر ئاڵوگۆڕەکانی نێوخۆی ئێران. بۆتساچی هەروەها ڕایگەیاند خەباتی گەلی کورد و حزبی دیموکرات باشقەیەکە بۆ نەتەوەکانی دیکە و هەر بۆیە پێویستە بە هەموو شێوەیەک هاوکاریان بکات بۆ ئەوەی ئەوان بتوانن کاریگەری پێویستیان هەبێ لەسەر ڕەوشی سیاسی خۆیان. لە وەڵامی قسەکانی ناوبراودا مستەفا هیجری سپاسی UNPO-ی کرد و پێداگری لەسەر ئەو ڕاستییە کرد کە تا ئەو جێگایە کە بۆی کراوە هەموو شێوە هاوکاریەکی نەتەوەکانی دیکەی ئێرانی کردووە و لە ڕێگای کۆنگرەی نەتەوەکانی ئێرانی فدراڵەوە نەتەوەکانی ئێران هەماهەنگی و هاوکاری یەکتر دەکەن و ئەم پرۆسەی هاوکاریکردنە لە داهاتوشدا درێژەی دەبێت. هیجری هەروەها باسی لەوە کرد کە حزبی دیموکرات هیوادارە ڕاسانی کوردستانی ڕۆژهەڵات بتوانێ کاریگەری ئەرێنی لەسەر بەشەکانی دیکەی ئێراندا بنێ و هەموو نەتەوەکانی ئێران پێکەوە خەباتیان بۆ وەدیهێنانی مافەکانیان پتەوتر بکەن، بەم شێوە بگەن بە ئامانجەکانیان.